داواکاریەك بۆ وەزیری ڕۆشنبیری لەلایەن ژینگە پارێزانی هەرێمی کوردستانەوە. نووسراوە بە ڕێزان وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان بابەت پێشنیار بۆ هۆشیاری ژینگەی لە کەناڵەکانی ڕاگەیاندن. بە ڕێزان وەکو وەزانن ڕاگەیاندن لەم ئانوساتە ئێستا ڕۆڵی بەرچاوی هەیە. بەڕاستی جوڵهنەری هیزری تاکەکانە و دەسەڵاتی چوارەم. هەروەک ڕۆشنبیری لای تاک لە هەمبەر ژینگەدا فاکتەرێکی گرنگە بۆ پاراستن و دەست پێوەگرتنی دەرامەتەکانی سروش و خاوێن ڕاگرتنی شوێن و ناوچا گەشتیاریەکان و زیندویشتنەوەی گیانلەبەرانی کێوی و خاوێن ڕاگرتنی خاک و نابڕینەوەی دارستانەکان. پێگومان وەزارەتی ڕۆشنبیری بەو خاسیەتەی کە سەرپەرشتیار و چاودێری کەناڵەکانی ڕاگەیاندنە بە هەر سێکایەکەوە نووسراو و بینراو و بیسراو دەتوانێت ڕۆڵی گەورە بجێڕێت لە پێدانی ڕێنمایی ژینگەی بەو کەناڵانەی میدیا کە تەنیا 340 دەزگەی